دووشەممە باڵاندۆر دابەش دەکرێ و ڤینیسیۆس جونیۆر پاڵێوراوی سەرەکی بردنەوەی خەڵاتەکەیە. وا بڕیارە شەوی دووشەممە گۆڤاری فرانس فوتبۆڵ لە ئاهەنگێکی تایبەتدا و لە شاری پاریسی فەڕەنسا باشترینەکان دیاری بکا و باڵاندۆری باشترین یاریزانی ساڵ گرنگترین خەڵاتە لە ئاهەنگەکەدا دابەش دەکرێ کە دەبەخشرێتە باشترین یاریزانی جیهان لە ماوەی وەرزێکدا، بۆ وەرزی پێشووش چەند یاریزانێکی دیار پاڵێوراوی بردنەوەی باڵاندۆرن و دیارترینیان ڤینیسیۆس جونیۆرە. لە پاڵێوراوەکان رۆدری و کارفاخاڵ و بلینگهام هاوشانی ڤینیسیۆس ئەو چوار ناوەن زۆرترین چاویان لەسەرە، بەڵام ئەستێرە بەڕازیلیەکە لە هەمووان نزیکترە بۆ بردنەوەی خەڵاتەکە. ڤینیسیۆس وەرزی رابردوو لەگەڵ مێرەنگی 39 یاری ئەنجامداوە و توانیویەتی 24 گۆڵ تۆماربکا و یانزە گۆڵیش بۆ هاوڕێکانی دروستبکات و ڕۆڵێکی گەورە ببینێ لە بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ و لالیگا و سوپەری ئیسپانیا لەگەڵ ریال مەدرید. ڤینی لە چامپیۆنزلیگ لە یاری کۆتاییدا توانی گۆڵێک بەرامبەر دۆرتمۆند تۆماربکا و لە یاری کۆتایی جامی سوپەری ئیسپانیاش بەرامبەر بەرشلۆنە هاتریکی تۆمارکرد. خەڵاتی باڵاندۆر کە ساڵانە دابەش دەکرێ لە ساڵی 1956 ەوە لیۆنێل میسی بە هەشت خەڵات زۆرترین جار براوە بووە، کریستیانۆ رۆناڵدۆش پێنج جار خەڵاتەکەی بەدەستهێناوە و لە پلەی دووەم دێت.